بەڵێ بەردەوام دەبین دەچینە لای تەوەری دووەمی بەرنمەکەمان باس لە کاریگەریەکانی تۆڕە کۆمەڵاتیەکان دەکەین لەسەر دەرونی تاک چ کاریگەری کێ لەسەر تەندروستی دەرونی تاک هەروە چ کاریگەری کێ لەسەر ئەوەی هەڵوەشانەوەی خێزانەکان بێگومان بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکان سوودی خۆشیەوەی ئەوە نییە بەڵی بە تەواوەتی کاریگەریەکانی نەرێنیە بەڵام ئایا کۆمەڵگەی ئێمە و کۆمەڵگەی کوردی بە تایبەتی چەند توانیمانە بە وشیاری و مامەڵە لەگەڵ ئەم بابەتەدا بکەین ئەم بابەتە قسە و باسی زۆر هەڵدەگرێت قسە باسەکانمان لەگەڵ میوانەکەمان دکتۆر شەهلا عەلی پسپۆڕی ڕاوێژکاری دەروونی کە ڕاستەخۆ لە ستۆدیۆ لامان میوانە بەخێراتی دکتۆر زۆر سپاس سپاس بۆ میوانداریتان بەیانی ئێوە باش زۆر سپاس بەگشتی باسێکمان لە بەکارهێنانی تۆڕە کۆمەڵاتیەکان بۆ بکە کاریگەری چیە لەسەر دەروونی تاک ئەمەمان بە وردی بۆ باس بکە. خۆی لە ڕاستیا هەر وەکو جەنابیشت کە ئاماژەو پێیە ئێمە کاتێک ئەڵێن کاریگەری ئەکرێ کاریگەریەکان سوود بەخش بن واتە لایەنی باشەی هەبێت و لە هەمان کاتا زیانیش ئێمە ئەمڕۆ زیاتر بە پێی تەوەری پرۆگرامەکەمان ئامانج ئامانجەکەمان چێت تیشک خستنە سەر لایەنە خراپەکانە چونکە لەوانەیە زۆر جار بینەران ئەو پرسیاریان لا دروست بێ بۆ بەس خراپەکان زوو مەکەن، ئەمڕۆ ئەمانەوێت زیاتر لەسەر لایەنە خراپەکانی قسە بکەین. بە شێوازێکی گشتی کاریگەری خراپی لەسەر لایەنی کۆمەڵایەتی، لایەنی دەروونی و لایەنی جستەییش ئەبێت. و کاریگەریە خراپەکان زیاتر ئەگەر ئێمە تیشک بخەینە سەر لایەنی دەروونی، هەندێک گۆڕانکاری لە لایەنی فیسۆلۆجی ئینسانا دروست دەکات کە ئەبێ بە هۆی گۆڕانکاری لە پێکهاتەکانی مێشک. و جگە لە پێکهاتەکانی مێشک وا ئەکات بەشە جیاوازەکانی مێشک بەم زۆر بەکارهێنانە بوروژێن و کۆمەڵێک وەڵامدانەوە لەسەر جەستەی ئینسانەکە دروست بکە. ئەگەر ئێمە بە وردی بچین باسی بکەین لە بەشی پێشەوەی مێشک ناوچاوانە پل دەست پێکەین کە ئەو کەسانەی بەکارهێنەرێکی زۆری تۆڕی کۆمەڵایەتین یاخود بەرکەوتنێکی زۆریان بە screen هەیە ئیتر ئەکرێت بۆ نەسەیرکردنی زۆری دراما و تەلەفزیۆن و بەکارهێنانی ئایپاد و حەتا جیهازەکانی کە وەکو کۆمپیوتەر و لاپتۆپ بێ واکات چونکە خۆی ئەم بەشە لە مێشکە پەیوەستدارە بە بڕیاردان بە لۆجیک بە هۆش بە کۆنترۆڵکردنی خۆت بۆیە زۆربەی کات ئێمە لە لە وردبوونەوەمان لە کۆمێنتەکانی خەڵکە ئەیبینین کە خەڵک self control ی لە دەست یاوەتە خۆی کۆنترۆڵ ناکات بە ئاسانی وەڵامدانەوەی ئەبێ بۆ شتەکان و وردە وردە توانای بڕیاردانی کەسەکە لاوازە بێ. ئەچینە سەر بەشێکی تر لە مێشکی مرۆڤ کە پێڵە hippocampus پەیوەستدارە بە فێربوون، بە تەرکیزکردن، بە memory، یادگە، سەیرەکی ئەو کەسانەی کە بەکارهێنەرێکی زۆری تۆڕە کۆمەڵایەتیکین ئەم بەشە وەکو پێویست active نییە، چالاک نییە، سەیرەکەی بۆنە فێرخوازێکە زۆر بەکارهێنەرە لە پۆلە تەرکیزی نییە، ناتوانێت سرنج بات یاخود بەشی یادگەکەی بە باشی active نییە. پارتێکی تر لە مێشکی ئینسان کە پێی active ە بێ ئێمە پێڵێن amygdala کە سیستەمی هەست و سۆزە لە ئینسانە ئێمە کاتێک کە بەکارهێنەرێک لە تیکتۆک بەکارهێنەرە جاری وایە هەر پ سانیەک و ڤیدیۆیەک ئەڕوا بێتاقەتیە دڵخۆشیە surprise ە چوزام هەر ئەو feeling انە کە لەو ڤیدیۆیانە وەرەگرێ کاریگەریە کاتە سەر ئەم سیستەمە واکە ئەم سیستەمە over active بێ واتە زۆر بە خێرایی وەڵامدانەوە پیشان بدا بۆیە زۆربەی کات دیسانەوە ئەتوانین بۆ بەڵگە بۆ ئەمە کۆمێنتەکانە سەیرەکەی لە خۆ دوو لە ڕووتان و دوو لە ڕووی بینەران جنێو بە کەسێک ئەدرێ یان خود وەکو چۆن ئەڵێ وشەی ناشرینی بۆ ئەنووسێ وەڵامدانەوەکان و ئینفعالاتەکان زۆر خێران کە ئەمە تەنها لە ناو تۆڕە کۆمەڵایەتی و کۆمێنتەکانا نا بەڵکو زۆر جار لە دەرەوەی تۆڕە کۆمەڵایەتیەکەش لە ژیانی ئاسایی خۆی سەیرەکەم کەسانە زیاتر هەستیارە بن کەواتە کاریگەریان وەڵامدانەوەیان هەیە زیاتر بۆ بن. ناو کۆمەڵگە؟ بەڵێ ئەی چۆن لەبەرئەوەی ئێمە عادەتەن کۆمەڵگا تاکەکانن کە تاکەکانیش بەم حاڵەتە بەرکەوتنیانە بێ کەواتە تەئسیرەکاتە سەر عامەکە کە کۆمەڵگایە. دکتۆر هەنێک گەنج یاخود هەنێک بەڵێ. بەکارهێنەری ئەم تۆڕە کۆمەڵاتیانە هەیە ئەڵێ شەوان تاکو خەوم لێکە من ئەو مۆبایلم بەدەستەوەیە و سێری ئەو ڕاستە. شاشەیە ئەکەم و ئیتر بە ئەم ئەو تۆڕانەی کە هەیە با بەڵێ. ناویان نەهێنین پلاتفۆرمەکان بەڵێ. ئیتر سێری چی ئەکا سێری چی ناکا ئەمە ئەڵێ بابەتێکی ترە. خۆی و خوای خۆیەتی ڕاستە. بەڵام ئەمانە ئەتوانین پێیان بڵێین کە ئەمانە ئیتر edit بوون تەواو ئەمە خووە و خووی پێوە گرتووە ئەڵێ ناتوانم ئەگەر موبایلەکەم بەدەستەوە نەبێ هەتاکو گێژ گێژ نەبم و چاوم تەپ نەبێ خەوم لێ ناکەوێ جاری وایە ئەڵێ سەعات چواری بەیانییە. ڕاستە خۆی ئێمە کۆمەڵێک ستانداردمان هەیە کە ئێمە بەپێی تەمەنەکان ڕێژەی بەکارهێنانەکان ئەگۆڕێ، بۆ نموونە ئێمە بۆ کەسێکی گەنج لە تەمەنی گەنجا پێشنیارەکەین کە لە ماوەی یەک بۆ دوو سەعات لە 24 سەعاتا بەکاربێنێ کە بە بەکارهێنانێک هەژمارەکرێ کە کەمترین کاریگەری خراپی لەسەر لایەنی دەروونی جەستەی کۆمەڵایەتی بەجێڵێ بۆ کەسێکی پێگەشتوو ئەکرێ ئەو لە گەنجە دوو بۆ ببورە چوار دکتۆر ئەو سەعات. گەنجە تەمەنەکەی لە نێوان چەنە یانی کە ئەتوانێ عادەتەن ئێمە سەعاتێک لە بۆ دوو تەمەنی سەعات؟ گەنجیەوە ئەکرێ لە پانزە ساڵیەوە هەتا کۆتاییەکانی تا. هەتا بڵێین ناوەڕاستی بیستەکانیش 22 23 25 حەسەب بڵێین ئەو ئەمە بە سەعاتێ بۆ دوو سەعات بەکاری بێنن؟ ئەبێت لە بەینی سەعاتێ بۆ دوو سەعات بەکار بێ ئیتر کە چووە وەکو ئەمە بە هینی تەمەنەکانە چووە ئەوەی کە ببێ بە کەسێکی adult و پێگەشتوو ئەم ڕێژەی بۆ زیاد دەبێ بە دوو بۆ چوار سەعات کەواتە ئێمە لەوە چیمان دەسەکە ئەگەر زیاتر لەم سەعاتانەت بەکارهێنا و خۆت بینیەوە لە پێنج بۆ شەش سەعات بەرەو سەر کەواتە تۆ جۆرێک لە خووگریت بۆ دروست بووە بەم تۆڕە کۆمەڵایەتیانەوە و بۆ مەسەلەی خەویش عادەتەن ئێمە پێشبینیەکەین کەسێکی پێگەشتوو لە شەش بۆ هەشت سەعات بنوێت و کاتی نووستنەکەش لە سەعات دە بۆ سەعاتەکانی کۆتایی شەو بێت واتە ئیتر دەوروبەری چوار پێنج ئەوانە حەسەب سیستەم و lifestyle ی کەسەکە. بەڵام کاتێک کەسەکە لە سەعات دە نانوێت ئەچێتە دوانزە ئەچێ بۆ دوو وەکو جەناب بفەرموو ئەچێتە چوار میلاتۆنین دەرنادرێ کە میلاتۆنین دەرنەدرا کەسەکە ناخەوێ کە کەسەکە نەخەوت brain مێشک چی لێیەت ناتوانێ ئەمە عادەتەن خەوتن یەکێکە لە پرۆسە هەرە مهمەکان لە ئینسانە چونکە واکا کە مێشک خۆی update کاتەوە خۆی ڕێکخاتەوە خۆی ئامادە کاتەوە بۆ ڕۆژی دواتر کەواتە مێشک ئەم پرۆسێسە جێبەجێ ناکا بۆیە زۆربەی کات ئەبینی لە ڕۆژی داهاتوودا کەسێکی بێ مەزاجە، کەسێکی بێ تاقەتە، کەسێکی توڕەیە، کەسێکە توانا هزرییەکانی لاوازە و جگە لەمەی کە ئێمە زۆر جار ئەڵێ کە حاڵەتەکە گەشتەوەی کە تۆ نەتوانیت جیهازێک تۆ کۆنترۆڵ بکە کەواتە ئەتوانین پێشبینی ئەوە لە گەنجەکە بکەین بڵێین خوگری بۆ دروست بووە کە چونکە ئیتر ئەو تۆ کۆنترۆڵ ئەکات ئەوە کە تۆ ئەو بەدەستی تۆ نووساوە تۆ نیت کە بڕیارەیە کەی موبایلەکە لابەی لەسەر جێگەکە و باشە بۆیە دکتۆر تا بەڵێ. چەند کاریگەریە لەسەرەوەی کە بێهیوا بیت بێ ئەمەل بیت دەچینە سەر هەر تۆڕێکی کۆمەڵایەتی دەبینین فڵان کەس بۆ ئەوەی کڕیوە فڵان کەس بۆ ئەمەی چۆ بۆچی چۆ بۆ ئەوێ چۆن ئەو شتەی بۆ کراوە ئەی بۆچی من نیمە ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەرەوەی کە ڕاستە. تاکەکان بێ هیوا بکات؟ چونکە زۆربەی کات ئێمە کە بەرکەوتنمانە لەگەڵ سۆشیال میدیا عادەتەن خەڵکەکان خۆی سیستەمی سۆشیال میدیا چیە پرۆسێسە پیشان نایات دەرئەنجامە پیشانەیە پیشانەیە کە جەنابت سەیارەیەکە کڕیوە بەڵام پێت ناڵێت تۆ چەند ساڵ دەوامت کردووە لە هەشت بۆ چواری ئێوارە هەتا توانیوتە سەیارەیەک بکڕی کاتە عادەتەن result ەکانە وە خودی تاکیش ئێمە ئەوەندەی پێمان خۆشە شتە باشەکانمان زووم کەین قەت ئەونە حەزمان لێ نیە خراپەکان یان negative side ی ژیانی خۆمان دەرخەین بۆیە هەر یەک لە ئێمە شتە باشەکان دەرخەین من یەکسەر ئەو پرسیارە لە خۆم دروستە بێ بۆ بەڕێزت سەیارەت هەیە بۆ من نیمە بۆ بەڕێزت خانوت کڕیوە بۆ من نیمە بۆ بەڕێزت لە سەفەری من لە سەفەر نیم بۆ تۆ لەو مەتعەمە نانەخۆی من لە ماڵەوە ناچارم خواردنێکی تر بخۆم کەواتە ئەمانە کۆمەڵە پرسیارێکە کە ئینسان ڕووبەڕووی خۆی کا لە کاتێکا تۆ پرۆسێسەکە نازانی بۆیە بە تەئکید واو لێکا کە تۆ نرخ بە ژیانی خۆت نەدەیت نرخ بەوە نەدەی کە خۆت هەتە بەڵکو هەمیشە چاوت لەسەرەوە بێ کە دەوروبەر لە چی پرۆسێسێکان یاخود لە چی قۆناغێکان بۆیە بەڵێ کەسەکە تووشی بێهیواییەکە تووشی بێتاقەتیەکی زۆرەکە تووشی ئەوە ئەکا کە هەمیشە بە دوای ژیانێکی perfect ا بگەڕێ کە منیش وەکو خەڵک وەکو تۆ سەفەر کەم وەکو تۆ سەیارەم هەبێ وەکو ئەو خانووم هەبێ وەکو ئەو ماڵ و منداڵم هەبێ کەواتە لە کۆتاییا بە دوای perfect بوونا ئەگەڕێ کە ئەمە دیسانەوە کۆمەڵێ شتی خراپتر ئەیەنێتەوە بۆ دەروونی کەسەکە. دکتۆر ئەم ئەمە لایەنە دەروونیەکان با لە لایەنە تەندروستیەکەشەوە باسی بکەین یانی ئەو کە تۆ بەکارهێنەرێکی ئەو نە موبایل بی یاخود ئەو بابەتانە بی یا تۆڕە کۆمەڵاتیەکان بی حتمما بە جوڵە و بە ڕێگا و بە ئیشکردن و ناتوانیت تۆ خەریکی موبایل بیت و لەگەڵیشا وەرزش بکەیت کەواتە یا دانیشتوو یا پاڵکەوتویت یا لە شوێنێکای کە ئەچیتە خەڵوەتەوە ئەمە لە ڕووی جوڵەی خوێنەوە، لە ڕووی جوڵەی ئەکتیڤی مێشکەوە، لە ڕووی لێدانی دڵەوە، لەم ڕوانەوە چ کاریگەرییەکی ڕاستە خراپیان ئەبێ؟ ئێمە کاتێک کە بۆ نموونە باسی شێوازی ژیانی تەندروست دەکەین، بەشێک لەم شێوازە ژیانە تەندروستە کارکردنە، بەشێکی وەرزشکردنە و ئیتر حەسەب ئەو شتانەی کە کەسێک ئامانجێتی لە ژیانی خۆیا دایئەنێ. بەڵام ئەو کەسانەی کە وەکو جەنابت فەرموو addict یان خووگریان بۆ دروست ئەبێ بە سۆشیال میدیا زۆربەی کاتەکان بەسەرە بەن لە لەم بازنەیە لە بازنەی سۆشیال میدیا وەکو جەنابت فەرموو لەوانەیە جوڵەی نەبێت ئەمەش واتە پەلەکان جوڵەی نیە واتە خولانەوەی سوڕی خوێن خاوترە لەناو لەناو لەشی کەسەکەیە وەرزش ناکات تاوەکو بۆ نمونە لێدانی دڵی خێرا بێ و دڵێکی active تری هەبێ وەکۆی لۆی کە تۆ هەر دابنیشیت و نەجوڵێی کەواتە جگە لە خوێن و لە پرۆسێسە بایۆلۆجیەکان کاریگەری لەسەر دەرکەوتەی جەستەکە ئەمە بڵێن گەشتەر posture ی body ش ئەکا کە سەیرەکەی زۆربەی کات شان و ملێکی خوارە یان کووڕ بۆتەوە کەسەکە یان سەیرەکەی تووشی فەقەراتی ملە بێت تووشی ئەوە بێت کە ئەوەندە قەڵەو سەری داوان بووە. بەڵێ یەکێکی تر لە کاریگەریە خراپەکان کێش زیادیە کێشی زیاد. چونکە. ئێمە لە سۆشیال میدیایە بە تایبەتی لەم دوایانەوە لە دوای کۆڤید nineteen بڵاوکردنەوەی بابەتەکانی پەیوەست بە خواردن زۆر زۆر زیاتر بووە سەیرەکەی لە درەنگی شەوا کابرا لەسەر تیکتۆکە ئەو سەیری حاڵەتە زۆر ڤیدیۆکە زۆرە دکتۆر ئەو بەڵێ. حاڵەتە زۆر زۆرە ئەڵێ من بە ڕۆژ نانم پێ ناخورێ یا هیچ مەیلم نییە ئیشتیام نییە بەس بەڵێ. دووی شەو سەیرەکەی قاپێ برنج و شلەی داناوە خەریکە و ڕاستە. مۆبایلەکەشی بەدەستێوێتی خەریکە ئاوا بەم شێوەیە ئەیخوا بەڵێ. ئەمە کاریگەری چی ئەبێ یانی جگە لە کاریگەرە تەندروستیەکان کاریگەریە دەروونیەکان چی کاریگەریەکی خراپی ئەبێ بۆی تۆزێکیش باسی لایەنە باشەکانیشی بکەین هەر لایەنە بەڵێ خۆی خراپەکان ئێمە نەبێ. بۆ نە کەسەکە کە مێشکی مەشغوڵە بە scrolling لە ناو تۆڕە کۆم پلاتفۆرمەکانە گەڕێ لە لایەکیشە خوا مێشک ناتوانێت ئیعاز با بڵێ تەواو تۆ تێری خواردەوە کاتێ تۆ معەڕەزی بۆی زۆرترین خواردن بخۆی کێشت زیاد بکات بەڵێ لە بەڵێ. لایەکی تریشەوە چیمان ئێمە سیستەمی چێژ وەرگرتنمان هەیە لە لە مێشکا ئەم سیستەمە active ئەبێ کاتێک کە تۆ سەیری ڤیدیۆیەکی خواردنەکەی کاتێک کە تۆ سەیری process ی ئامادەکردنی خواردنێکەکەی یاخود زۆر جار ئێمە حاڵەتێکی ترمان هەیە بەهۆی ئەو مەشغوڵیەتە زۆرە بە سۆشیال میدیاوە کاتی ژەمەکان تێکەچێت کەسەکە ناچارە وەکو جەنابە وتت دوای یەکی شەو هەستەکا برسیەتی ژەمی ئێوارەی نەخواردوە یەکی شەو برسیەتی یەکی شەو وەکو جەنابە وتت هەر شتێکە حازر بێ ئەیخوا لە کۆتایە لەسەری ناجوڵێ ئەمە بێ بەهۆی ئەوەی کە چەوری لەسەر جگەر بنیشێ یاخود چەوری لە خوێنا زیاد کا یان شەکرە بەرز کاتەوە ها کەواتە ئەمانەش کۆمەڵێک side effect ی جەستەیی یاخود بایۆلۆجی بەدوای خۆیان ئەهێنێ. تەندروست و بە شێوەیەکی ڕێک بەکاری نێنی هەمووی side effect ی خراپی هەیە لەسەر جەستە و لەسەر لایەنی دەروونیش. بەڵێ ئێمە بە پێی APA American Psychology Association ئەڵێین با هەر کەسێک 30 بۆ 60 دەقە بەکاری بێنێ لە ڕۆژێکا کە زۆر باسی لایەنە باشەکانیشی بکەین دکتۆر ئەگەر لەو وادەی کە دیاری کراوە لەو وادەیە بەکاربێنرێ لایەنە باشەکانی با باس بکەین. بۆ نمونە ئێمە لە پرۆسەی خوێندن دەست پێ بکەین وا کاکە تۆ بتوانی search کەی بۆ زۆرترین زانیاری، بەرکەوتنە هەبێ لەگەڵ کۆمەڵێک شێواز و تەکنیکی خۆ ئامادەکردن بۆ خوێندن، بۆ سەعیکردنەکانت، بۆ تاقیکردنەوەکانت، یاخود زۆر جار ئێمە کۆمەڵێ مۆدێڵی باشمان هەیە لە سۆشیال میدیا کە کەسانی پێشکەوتوون، کەسانی داهێنەرن، کەسانی چالاکن لە بوارەکانا، بۆیە ئەمە ئەبێ بە مۆدێڵ بۆ گەنجەکە بۆ ئەوەی کە ئەویش بتوانێت دوای یەکێک لەم کەسانە بکە یاخود یەکێک لەم کەسانە بکا بە قودوەی خۆی بۆ ئەوەی کە وەکو ئەو ئیشەکانی بکا، کەواتە ئەمە لایەنێکی باشە، لایەنێکی کە چەندەها دایک هەیە جگەرگۆشەکەی لە دەرەوەی وڵاتە تۆ لە ڕێگەی پلاتفۆرمەکانی وەتسئەپ و فەیسبوک و مەسنجەرە تۆ ئەتوانی قسەی لەگەڵ کەی شێوەی ببینی گوێت لە دەنگی بێ ئەمەش خۆی لە خۆیا شتێکی باشە ڕاستی. جگە لەوەش دکتۆر بۆ بابەتی زانستی و بۆ بابەتی بەدەستهێنانی زانیاری یانی ئەگەر کەسێک خوێندکارێک بەنمونە خوێندکاری کۆتا ساڵی خوێندنێتی لە زانکۆ ڕەنگە پێویستی بەوە بێ research بکا بەحس بکا لێکۆڵینەوە بکا لەو حاڵەتەیا چەند بەکارهێنانی زەرەری پێ ناگەیەنێ ئەم پلاتفۆرمانە یاخود ئەم مۆبایلە ئایپادە هەر بابەتە ئامێرە زیرەکەکان بێ لەو کاتەیا و ڕەنگە مەسەلەن پێویستی بە چوار پێنج ساعت بەکاری بێنێ زەرەری بۆی هەیە؟ ڕاستە خۆی ئێمە دوو شێواز بەکارهێنانمان هەیە شێوازێکیان پێڵێن scrolling واتە بەس تۆ search ئەکەیت و بزانی new feed ەکان چین ئەمە کاریگەری زۆر خراپی بەڵێ خراپ ئەهێنێ بەڵام ئەگەر هاتوو تۆ بۆ مەبەستی فێربوون بەکارت هێنا کاریگەری هەر هەیە واتە ناتوانین بڵێین ئەگەر تۆ سەیری فەیسبووکەی پۆستێکی funny بکەی کاریگەری زیاترە وەک لەوەی کە بچی هەر لە فەیسبووک بە دوای بابەتێکی کاتە لە ئەنجاما تۆ هەر بەرکەوتن هەیە لەگەڵ screen ەکەیە تۆ هەر blue light ەکە وەرەگری کە ئەمە وکۆڵە ئەبێ بەهۆی وروژێنەری بەشەکانی مێشک بۆیە هەر هەمان کاریگەری خراپی هەیە بەڵام لەوانەیە ئەو بەرکەوتنە emotion ەی کە وەکو وتمان لە ئەنجامی پلاتفۆرمە جیاوازەکان تۆ گۆرانیەکی خەمبار و دوایی گۆرانیەکی زۆر زۆر شادی ئەهێنێ ڤیدیۆیەکی خەفەتبارە ڤیدیۆیەکە کە باس لە سەرکەوتنەکە ئەم کاریگەریەی لەسەر ئەمیگلاتا و سیستەمی هەزمی ئەگەر نا وەکو تیشک هەر هەمان تیشکە یانی تۆ چی بۆ فەیسبوک بەکاری بێنی چی بۆ search بەکار بێنی هەر blue light ەکە بەر تۆ ئەکەوێ. دەست خۆش باشە. بەڵێ بەڵێ کەواتە ئەوەی کە ببورە سانا وەڵا ویستم پرسیار بکەی فەرموو. نا نا نەمویست پرسیار بکەم فەرموو. باش ئەمانەی کە ئێمە هەمووی باسمان کرد دکتۆر یانی جەنابت زۆر بە وردی باست لە لایەنە خراپەکانی کرد لە ڕووە تەندروستی و دەروونیەکەوە هەم لایەنە باشەکانیش کەسێکیش تا خۆی نەگاتەوە قەناعەتە تۆزە زەحمەتە بڕوا بە ئەوە بکات کە بەرامبەرەکەی چی بۆ ئەڵێ باسی چی بۆ ئەکا ئەوە یەکێکە لە کێشەکان. لە کێشەکان کەواتە ئەتوانین بڵێین هەتا ئەم شەخسە خۆی نەگاتە ئەو قەناعەتەی کە ئەمە خراپە ئەو هەر بەکاری بێنێ؟ خۆی ئێمە عادەتەن بەڵێ یەکێک لە یەکێک لە فاکتەرەکان ئەوەیە ئێمە زۆر تاکمان هەیە کەسێ عینادە هەتا خۆی بەر زەبرەکە نەکەوێت قەناعەتی بە دەوروبەر نیە بەڵام بەراورد بەرامبەر بەمەش کۆمەڵێک کەسی ترمان هەیە کە گوێ لە ڕێنمایی ئەگرن کە گوێ لە قسەی کەسانی پسپۆڕ ئەگرن بۆیە ناتوانین ئەوانیش پشتگوێ بخەین بەڵام ئیتر بەڵێ زۆر کەسیش هەیە کە هەتا خۆی نەگاتە ئەو حاڵەتەی کە ئیتر هەست کات سیستەمی ژیانی تێکچووە هەست کا کە کاتێکی زۆر زۆری بەفیڕۆیاوە چونکە ئێمە یەکێکی تر لە کێشەکانمانەوە کەسانی زۆر زۆر بەکارهێنەرن کاتێکی زۆریان ئەڕوا و دوایی هەست بە تاوان ئەکەن بۆ ئەو کاتە زۆرە کە لە دەستیان ناوە بەبێ ئەوەی هیچ کەواتە سوودێک دکتۆر وەرگرن. ئەتوانین بڵێین خۆی لە ڕاستییا تۆڕە کۆمەڵایەتییەکان بە تەواوی هەموویان بە گشتی خاڵی باشت و ئەرێنی مرۆڤ خۆیەتی بە شێوازێکی خراپ بەکاریێنێت؟ بەڵێ هەر داهێنانێک کە ئەکرێت ئامانجەکەی چیە خزمەت گەیاندنە بەڵام تاوانی داهێنەرەکە نیە تاوانی داهێنانەکە نیە گەر تۆ نەتوانی بە سیستەمێکی خراپ بەکاربێنی هەمان فەیسبوکە کە لە وڵاتانی تر بەکاریە هەمان فەیسبوکە کە هەمان تاکی کۆمەڵگەکەی خۆشمان بەکارێنێ بەڵام بە شێوازێکی تەندروست و بە شێوازێکی سەلامەت بەکاری ئەهێنێ بۆیە لەمەیا کەوتۆتۆسە شەخسەکە خۆتی کە بڕیارەی ئایا ئەتەوێ بەکارهێنەرێکی تەندروست بی یاخود بەکارهێنەرێک بی کە ڕووبەڕووی خراپە بکاتەوە ئەو side effect ە خراپانە. دەست خۆش دکتۆر ئەم بابەتە زۆر زۆر قسە و باس هەڵەگرێ یانی بە بەرنامە و دوو بەرنامەیەک ناکرێ من پێم خۆش بوو بچینە سەر بابەتی ئەو پانێڵ و سیمیناری کە پێشکەشە کرد بوو لەگەڵ دەزگای ڤیژنە بەڵام بەداخەوە کاتەکەمان هەرەوە نەبوو ئیشەڵا بۆ کاتێکی تر و بۆ لێرەوە ئێمەش سوپاسیان ئەکەین کە بەردەوام خەریکی ئەم بابەتە زانستیانەن بۆ ئەوەی کۆمەڵگا کۆمەڵگایەکی تەندروست بێ. سوپاس بۆ دکتۆر شەهلا عەلی پسپۆڕی ڕاوێژکاری دەروونی کە ئەم بەیانیە لەگەڵمانا بوویت. خۆشحاڵ زۆر بووم زۆر بەخێر لەگەڵتان بێن. هیوادارم سوودی هەبووبێت. ان شاء اللە. سوپاس بۆ ئێوەش. دەست خۆش.